سبارت با پرسی هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراق کە دە ئۆکتۆبر بەڕێوەچوو ئەنجامە بەراییەکانی لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانەوە ڕاگەیەنراوە کۆمەڵێک سکاڵا تۆمارکراون مەکانیزمی هەڵبژاردنەکان ئەمجارە جیاواز بوون من قسە دەکەم سەبارەت بە ئەنجامەکان و هەروەها ئەو وەلێکەوتانەی کە لە دوای هەڵبژاردنەکانەوە ڕوویداوە بەڕێز هۆگر چەتۆ ڕێکخەری تۆری شەمس بۆ چاودێریکردنی هەڵبژاردن لە هەولێرەوە میوانم دەبێت بەڕێز هۆگر ئەم کاتت باش ئەنجامە بەراییەکانی هەڵبژاردنمان بینی کۆمیسیۆن 20 ڕۆژی دیکەی داناوە بۆی کە ئەنجامی کۆتایی هەڵبژاردنەکان ڕابگەیەنێت پێتان وایە دەتوانێت لەو ماوەیەدا کۆتا بڵێن یەکلاکردنەوەی دەنگەکانی هەڵبژاردن کۆمیسیۆن ڕایبگەیەنێت ئەم ماوەیە ماوەیەکی یاساییە زۆر سوپاس بۆ تۆ بۆ بینەرانی کوردستان 24 ئەوەی کە ڕاگەیەنراوە نازانم ئەم 20 ڕۆژە چۆن قیاس کراوە چونکە لە ڕووی ئیجراییەوە نەتائیجی بەرایی کە دوای ئەوەی ئێستا دەست پێکراوە ئەو وێزگانەی کە داخل نەکرابوو بەعادی تەنازولی ئێستا داخل دەکرێت و پێم وایە لە یەک دوو ڕۆژی داهاتوو بتوانن هەموو ئەو وێزگانەی کە بە عەد و فەرزیە دەوی کراوە داخل بکرێ هەروەها ئێستا ئەمڕۆ دەستی پێکرد کۆمیسیۆن بەو 3200 شتێک وێزگەیەش کە با بڵێین وەسەتی ناقل نەتائجەکانی نەناردوێ ئێستا لە بەغدایە عەد و فەرزیە دەوی دەکرێ و داخل دەکرێ دوای ئەوە نەتائیجی سەدی بەرایی کە ڕادەگەیەندرێ بۆ سێ ڕۆژ ماوە هەیە تانە بدرێ لە با بڵێین بڕیاری کۆمیسیۆن چونکە نەتائیجی بەرایی کۆمیسیۆن کە دەری دەکا وەکو بڕیار دەری دەکا تەعەن دەتوانی لەو بڕیارە بدەی لەلای هەر زەرەرمەندێک لەو بڕیارە لەبەردەم هەیئەی قەزایی هەیئەی قەزایی 7 ڕۆژی هەیە کە سەیری ئەو با بڵێین تانانە بدا و یەکلای کاتەوە واتە دە ڕۆژ بە نەتیجە نەتائیجی کۆتایی پاش بڕیاری دادگایی دەنێردرێت بۆ مەحکەمەی ئیتیحادی بۆ تەصدیقکردنی و پێشم وایە مەحکەمەی ئیتیحادی ئەگەر هیچ تەعنێکی دەستوری لە نەتائج نەبی و ئەوەش پێم وانێت هیچ تەعنێکە تا ئێستا هەبوو بی بڕیار لەسەر نەتائجەکاندا لە ڕۆژێک دوو ڕۆژ کۆ دەبێتەوە بڕیار دەدا و دەرەنجامەکان دەبێتە دەرەنجامی ڕەسمی پرۆسەکە دەگوازرێتەوە بۆ مەسئلەی لایەنە دەستوریەکەی لە دانیشتنی یەکەمی پەرلەمان و پێکهێنانی کوتلەی گەورە و چوونە پێش بۆ پرۆسەی سیاسی لە با بڵێین پێکهێنانی حکومەت و ئەوی تر پێم وایە 20 ڕۆژ مودەیەکی درێژە بەڵێ لە ماوەی چەند کاتژمێری ڕابردوودا ژمارەی گۆڕانکاری زۆر بەسەر کورسی لایەنەکان هاتووە بە تایبەتی لایەنی شیعە و سوننەکان لە عێراق و هەروەها لە کوردستانی ژمارەی دەنگەکان گۆڕدراون پێتان وایە ئەمە بۆچی دەگەڕێتەوە بۆچی بەو ڕێژە بەرچاوە گۆڕانکاری بەسەر دەنگی لایەنەکان هاتووە بە تایبەتی لە عێراق ئەوەی کە معلومە و ئێمە لە نزیکەوە چاودێری دەکەین بۆ خۆی ئەوەی کۆمیسیۆن ڕایگەیاند تۆ زێش پرزەیی پێوە دیار بوو لەبەرەوەی لە ڕووی یاساییەوە دەبووە لە 24 کاتژمێر ڕابگەیەندرێ ئەوەیان با بڵێن ڕاگەیاند بەڵام ئێمە لێکدانەوەی خۆمان کۆی ئەوەی ڕایان گەیاندووە بە ئەسواتی کە هەژمار کراوە زیاتر لە ملیۆن و 600 هزار دەنگ ئیدخال نەکرابوو ئەوانەی کە لەو 8500 شتێک لە مەحەپات کە بە عەد و فەرزیە دەوی و ئەو 3201 مەحەپەیەش کە با بڵێین وەسەتی ناقل نەیناردبوو لە ڕێی ساتەوە نەتائجەکانی نەگەیشت بوو ئەوە کۆی گشتی نزیکەی 12000 و بە حدودی 600 وێزگەیە ئەمە ژمارەیەکی گەورەیە ملیۆن و 600 هزار دەنگ دەنگەکانیان داخل نەکراوە ئێستا تیباعاً ئەو ڕقەمە بچووک دەبێتەوە ڕقەمەکان لە دوێنێەوە داخل ئەکرێن پاش قەراری مەجلیسی مفەوەزیە بە مطابقەکردنی عەد و فەرزیە دەوی لەگەڵ ئەلکترۆنیکە 100 هیچ مشکلەی نەبووە دەست بە داخلکردنی کراوە ئەم ڕقەمانە گۆڕانی بەسەردادێ بەڵام هێشتا ئەو گۆڕانکاریە زۆر گۆڕانکاریەکی گەورە نییە کە پێشبینی کراو بوو کە ئەو ژمارانە ئیزافەی سەر ژمارەکان بکرێ لە هەندێ دائرەی ئینتخابی ملبەملانێ لازال لەسەر چەند سەد دەنگێکە بۆی ئەوانە ئەگەری هەیە بگۆڕێ بەڵام هەندێ دەنگ هەیە ئیتر چۆتە پێش و گۆڕانکاری ئەو توێ بەسەر نایە بەڵێ بەگشتی پرۆسەی بەڕێوەچوونی هەڵبژاردنتان چۆن بینی پرۆسەی دەنگدانەکە لە کاتێکدا ژمارێکی زۆری چاودێری نێودەوڵەتیش هەبوون بۆ یەکەم جاری شێکێتی ئەوروپا چاودێریەکانی خۆی ناردە عێراق کە چاودێری پرۆسەکەیان کرایە بەم مکانیزمەی کە هەڵبژاردنەکان بەڕێوەچوو پێتان وایە بێ ساختەکاری و بێ کێشە هەڵبژاردنەکان توانی ڕووی دیموکراسیەتی عێراق بە جیهان نیشان بدات
كاتك باس لا هلب جاردن بقشتي دكين دبي باس لا كوي بروسا كبكين او بروسي كلا روجي دنگ داني تايبتو دنگ داني قشتي بريوتو كوي او سرنزاني كو كراوتوا سرنز هبون وإما الرابورت ما پشكش كردوا ناقا تاستي للكردني إرادة دنگ در واتا إرادة دنگ در بغوردره بلام هنده تبيني هيا كبش هلب جاردن رویان داوا اوانه زیګای باسن د بیل کولینوی لسر بکری و کاریګری بشوی چی رژی لسر درنځامه کنه بو بتایبد او کله اساها د بشکردنی بازنکان دنګدان و هر وها مسئله شراء اصوات یا کریمی دنګ اما دیارده یک بو بو کمیسیون لچوارچوی رکارکان ک 24 کاندید دور خستو تا لم 24 بشه چا لسر مسئله شراء اصوات و کریمی دنګ بو اگر نه بکوی گشتی ام پروسه ای که بر روچو بابلین بشاهدی همو لایک پروسه که باشتر بو لوی کل را بردو بلام دائما ایما تصاوره دکین حتا تصدیقی نتایج چون که اگر ایه لدو ساعتکان دا که ماسی بکویته و تبینی لسر هبه بو ایما حکم نادین بقدر وی دلین پروسه که بشویک لشیوکان بباشی بر روچو لروی امنی و سرکوتنی بدستینا چن حالتی چی بسوچی امنی روی داوا لروی رکاری و زګل او تی بینه ک ادای کارمندکان کمیسیون وکپی وزنبو عزیز کان له هند شوین عطلی زوری ته دابوه بنک کان هموی کراوته و دنګ دانته د انزام دراوه تحدی او ک نسبی مشارکت سند به او پیش بینی کراو بو ک نسبی مشارکت کم ده به زور نه به لو هلب شاردنه اما نه پیش بینی کراو بو او انا وکپی وز هات نه گذر بو به تصوری من لیلی چی زور نه ده به څاوره ک در انزام کان به تواوی بابلین داخل بکری او زدی قد بدین که آیا اراده دنگدر لدو ساعتکان دستکاری کراوه یا نکراوه و حکم کوتایی لسر پروسه کرده باشه و اگرانه چین که لرا گندین انجام کوتایی دنگکان دا چهاره دکرد اما لبردم سه اگرین اگر یکمیان اویا که بشک لکاندید وکو کس تانه بدن لدر انزامه کان چون که در انزامی هلگ جاردن لو شریطه که اعلان کراوه رومبو تو بو همو من یما لما حطه اقتراع شریطه که من ورگرتوه اما اگر هی لعنی سیاسی لکوی دائره طعن بده و اگر هی اوی که گتار و او دوره و اگره که کوی پروسه که تانه لیه بدره لبروی حتا ایستا هیچ هزه که لعنی چی سیاسی با کنکرد لسر پروسه که گمانی نخستو تو بلگی پیوستی پیش کش نکدو بویا اگر یه لاستی تاکا کسی کاندید کان و هر وها لاستی دائره هلب جاردن لهند دائره تانه بدره بلام بدلنیای امن پیم وایا او انزامانه تیده پره و هیوادارین هزو لانه سیاسی کان و کل راپورتی پیش چی خو من لطور کان باس من که ریکاری آشتی خوازانه و یاسایی بگرنه بر اگر تیبینی چیانه یا باش که مظاهری مسلح و هیز بکار هنان هیت سر سری چی گنزاونی نبو عراقی کن نبو هیزو لعن سیاسی کن و نبو ازمونی عراقیش لبواری دموکراسی بله برایز هاگر چطور اک خری توری شمس با چاودری کردنی حلب جار نکن سپاس که لحولی رو لگل من بای سپاس بو ایوش